لە گەڵ بەڕێز نیاز حەمید شرۆبەکاری سیاسی لە ڕێی سکایپۆ لەگەڵمانایە. کاگ نیازم کاتت باش، من دەمەوێت 29 ڕۆژی بەرخۆدانی ڕۆژاوای کوردستان و باکووری سووریا شرۆبەی ئەوە لە ئێوە ببیستم. فەرم کاگ نیاز. کاتی ئێوەش باش، سڵاو ڕێزم هەیە بۆ جەنابتان و میوانی بەڕێزتان و هەروەها بینەرانی خۆشەویست. ئەو بەرخۆدانەی کرامەت کە لە باکوور و ڕۆژهەڵاتی سووریا لە دژی داویکاری دەوڵەتی تورکیا بەڕێوە دەچێت، هەر بەرخۆدانی سەربازی نییە کە دیارە دنیا شاهێدە بۆ بەرخۆدانی و بۆ بوێری و بۆ وەستانەوە دژی داگیرکاری و دژی تیرۆری جیهانی کە داعش سەرکێشی دەکرد. هەر تەنها ئەوە نییە، بەڵکو بەرخۆدانی سیاسی و بەرخۆدانی جەماوەری و هەروەها دیبلۆماسیشە، یعنی وەکو یەک پەکێش دەبینرێ هەمووی، یعنی شەڕی ئەوەی کە بڵێ شەڕی سەربازی و هەروە شەڕی سیاسی، شەڕی دیبلۆماسی و هەروە گەل بەرخۆدانی گەل لە هەموو کوچە و کۆڵان و لە سەری جیهان کە بەردەوامە. بەڕاستی ینی مەشهدێکی ینی بێهاوتایی دایتە تەواوی ئەو گۆڕانکارێنی کە لە جیهان ئێستا ڕوویدادن، یعنی زۆر ڕووداوگەلی زۆر ڕوودەدەن لە دنیایە، بەڵام هیچ بەقەدر ئەو ڕووداوە نییە کە ئێستا کە ئەو هێرشی ئەو داگیرکاریەیەکی دەوڵەتی دووچێ دەخاتە سەر باکوور و ڕۆژهەڵاتی سووریا، و ئەوەش هەمووی دەگەڕێتەوە بۆ ئەو بەرخۆدانە مەزنەی گەلی مە و شەربانانی ئێمە بەرامبەر ئەو داگیرکاریە. شتێکی دیکە بپرسم لە منێوەندەدا لە ڕاپۆرتێکشدا کە دامان جەنابیشتان و ئابرامگوێتان لێ بووکە دەوڵەتی تورکیا هەموو بەرماوەکانی داعش دیسان بەکارهێنێ بۆی کە کۆی کردوونەتەوە، هەم جەبهەی نووسرا، هەم داعش، هەمووانی دیکەش. بەڵام پرسیارەکەی من زیاتر لەسەرەوەی کە ئیدی بە ئاشکرا کەسەکان دیارن ئەناسرێنەوە کە لە شامەشانی سوپای تورکیا داعشن، پێشتر سەرچەتەی داعش من ئێستا لە تەلەڤیڤ و لە سەرەکانی بەکارهێنێ. یعنی تورکیا دەیەوێ بەم شێوەیە چی بکات؟ جارێکی دیکە لە فۆرمێکی داعش زین و بکاتەوە کە هەندێک باز لە هەندێک مامەڵەش دەکرێت لە نێوان تورکیا و ئەمریکا بۆ بەکارهێنانی داعش یا ئاڵوگۆڕکردن بە هەندێک شت. دوایین جاریش گرتنی با بڵێن خوشکێکی ئەو بەکر بەغدادی گوایە تورکیا دەستگیری کردوێ، بەڵام بە پێیان دێ بەڵگە دەڵێن ئەمە هەرخۆی لە تورکیا دێمەکە داڵە دراوە. فەرمووت بڵێ ئەو دووبارە زیندووکردنەوەی داعش وەکو هەدفێکی استراتیژی دەوڵەتی تورکیاە، وەکو باڵی سەربازی دەرەوەی سنوورەکان بەکاری دەهێنێتن، یعنی بەهۆی ئەوەی کە دەوڵەتی تورکیا جگە لە باشووری کوردستان کە جەیشی بەتەواوی ینی سوپاکەی لە باشووری کوردستان باشووری داگیر کردووە، دەیەوێت لە سووریا لە ڕێگای ئەو ڕێکخراوە تیرۆریستیانە ینی ئەو ئامانجەکانی خۆی بپێچێتن، و کە کاتێکە لە باهۆز دوا ینی ڕاگەیاندراکەوە داعش تەواو لە ڕووی سەربازیەوە کۆتایی هات، ئەوە زربەیەکی گەورە بوو بە بەردەوڵەتی تورکیا کەوت بۆ ئێستاکە ینی پاشەوە یەکسەر کەوتە خۆ بۆەوەی کە ینی بە هەر شێوەیەک و هەر شێوازێک بێتن زە لە ڕووی سیاسی، دیبلۆماسی، سەربازی، ئەمنی، ئیستیقباری هەموو ینی هەوڵەکانی چڕکردەوە بۆ زیندوی بکاتەوە لە نوێ تێڵ بچێتەوە لە باکووری سووریا خود بەتەواوی لە سووریا بۆ ئەوەی ئامانجەکانی پیلانەکانی سەر بگرێتن. و ئەوەش ینی بەڕوونی دیارە، ینی هەر زوو ینی ئیدارەی خۆسەری باسی لەوە کرد کە ئامازی دەوڵەتی تورکیا زیندووکردنەوەی داعشە کەم بەش کاریگەری دەبێت لەسەر ئەمڕۆ ئاسایشی هەموو جیهان، ینی پاش ئەوەی کە ئەو هەڵە ستراتیژیەی ترامپ کردی بە ڕێگای دەبا بە هێرشکردنی دەوڵەتی تورکیا بە ئەردۆغان دا و بۆ سوپای داگیرکاری تورکیا هێرش بکاتە سەر باکوور و ڕۆژهەڵاتی سووریا، لەوێدا ینی بە ئاشکرا دەرکەوتکەوە ینی ئامانجی دەوڵەتی تورکیا سەر لە نووزیندووکردنەوەی داعشە، بەهۆی ئەوەی دەیویست هەموو ئەو کەمپانەی کە لەژێر دەسەڵاتی شەربانانداە و دەیان پارێزن وا بکاتن هەموو هەڵبێن و سەر لە نوو بگەڕێن. باشە کاک نیازەمە شتێکی دیکە بپرسم، هەموو ئەم شتانە ئێوە ژەیڵێن لە دوتێی کۆمەڵی بەڵگا بڵاو بتەوە، هەتا ستراتفۆرت
بابلين هنديك بلغي بلاو كردتوا هنديك آجانس و چاپماني جيهان بلغي بلاو كردتوا كا باشكرا بيوندي كي اشكرا لنوان دولتي تركيا و اردوغانو چا دكاين داعش دا هي متعبد لدواي كشتيني او بكر بغدادي سرچتا لهريم جرد صلاة داري تركيا و نزيك سنور امشانا زياتر اشكرا بو ما بس منويا چيه بي بو چي كومنگاين دولتي قال ايما دي جداشين بلام لبرانبر ام بيوندي دا هشتا هنگای کرداری نان ری بوی که یعنی اردوغان و دولت توکی اپل کشی لپسینو بکره راستا یعنی کومالگینی و دولتی یعنی اوی که واسه چشی دجایتی دا اجدا که کبلین امریکا و هروها اوروپایا یعنی پشتیوانی دا شروانانی آزادی که توان را داعش نوبا بلام هتا ایستا که او بویریان تیدانی براستا و خو باز لپشتیوانی دولتی ترچیا بکن که یعنی اویش دیاره دستن او حسابات تنگانی که لنیوان دولتان هی که هری که برزوندی خوی تیدا دا پارزی لیره اما دبی دام بودا بنین که او تونه لبرزوندی کن زوز در دبتر ریگر لبردم دست نشان کردنی یعنی تاوان بار یعنی تاوانی جنگ یعنی استاکل همه دزانی لو شرعی بودوه تاوانی جنگ کرونده بلام کسی دبینین بشه چی زوری دنیا لم تاوانه بیدنگه یعنی باشه بلام ایشتی که دیگه کاغ نیازم اینه کوابه داعش هبوني ام بمشي اساس داعش يعني ام شاناني وزينو كرنوي داعش بتسينا بلا سر كومال جاي اوروبا دوني نا بير سليمان سويلو وزينا خو تو شهر شي لاوروبا كروكا ترجع بو داعش كاته يعني بمشي ويا كهرشا لا امني قومي وتاسايش نتوي اوروبا بكري ابي اوروبا هشتا نايبه هيج دنگبكا دولتی ترکیه یعنی هرشکانی بردوامه یعنی من دویره که راپورتی که ترجمه کرد لپیگی گیتستون لابلیچی که او با خوی باز دواده که با گوحرام که یکی که لرخلا و هر تیلوستکانی روشاوی افریقیا لنیزیریا یعنی پشتوانی ده که و ترکش ایرلاین با لرگای تهره و یعنی اویان با دوگازه تو چکو تفاقو بوی مسیحی کن لیب کرد که نیوی نزیری مسیحیه و هر و هلا لیبیا یعنی سرباری اوش اوه متقینوانی که ل اروپا تن سالانی را بردور ریده همون دستی دولتی ترکیه دیده همون دستگاه مخابراتی کن کوکن لسر اوی که دولتی ترکیه نواندی تیروره هر دوائین راپورتی ل کتایی 2016 دستگاه مخابراتی المانیا باز دواده که یه چیزی اروپا بعض دوباره که ترکیه نوادی تیروره یعنی همو او دزن او راست دزن ولی هر یک دیو او اگر لخوی دور بخواد تو یعنی اگر یک دولتی ترکیه ببی شرمنده ببی زور با او با چاپ خایمی با تیرور با کار دیگه گالای ترکی مکرر وره خاتی ناما خاتی ناما کنجاب پیوان هر راست کردو باشت سر ترکی نیا باشت سر بله کاغ نیازم نمی جاریش کدی که بیام ولای جناب تان که ل برای درفت او پرسیار کنم برای از قریبا ولای درفت هلی کی زیرین هی هم هلی زیرینا هم درفت نابه لکیس چه که همو جهان استا لسر پی با کردن امی هم دیگه سر و درفت آن قصب کن فرمون بله یعنی براستیش یعنی پیش گلانی بلین گلی کرد همو چینو توی جکان و بشی هر زوری لعن سیاسه کن تاکیل و دکن و یچیتی نتوی یچیتی کردار دروز بیدن استاکه ویلی هاتو خلچی دیکش لدروی کرد گلانی نوتکا لجهان دوام لدکا یچیتی کردان دروز بکن بو یک خطابی سیاسی مهمه و بتوانی لو خطاب سیاسی یعنی آمادگانی گلی کرد لبونی لناوتکا بو آشتی و بو آرامی یعنی عشق را بیدن
او هولی یعنی پککا لا سرتای دروز بونی و تا وکو استا کشی لگل دابه او هولی همیشه پیش یخستوا و ناونا و گروتینی زیاتی پیدا داتن یعنی هر مرحله تی فرد بیتم آوندید که زیادتر پیوستی ما به چه تینه تواهیدی بیتم لبرای و یعنی ویرای اوی که اصلا جکان یک در زوره یا بلام لگل اواج هولی زور زیاد و جدیش یا اوی چه تین اجتماعی یا اوی چه تینه تواهیه لنیوان خودی پارچکانی کردستان و هیزو لعنه سیاسکان دروز بیت لسا استی گل او یک چتین تویه دروز با پیویز دکه او لسرخانی گلیش او رنگ داتوا بداخل و تا ایستا که هنده هیزو لیانی سیاسی هیا که مرتزقی دا جیکرانی کردستان و اجندای شر تایبت جبازی دکن او الک ریگن و ریگانادن یک چتی کردان دروز بیتن امش دیاره برنوی دوائی مستر اوه لسر وقت ساخین او کوتن بشی چی او قصان برنامه کمانا بلام که لیر دا رزار خریالان بازواکا که برخودانی رجاب برخودانی تاوی نتوکم و برخودانی تاوی کردستان ما بست ما لیر دا حالا سر سر اما بکین چون اما وقت برخودانی تاوی کردستان ببینیم چون که ساکری همیشه لسر وی که کوتنی رجاب کوتنی باشور و پرچکانی دیگه کردستان و بپیچوانه شوا فرمو بله یعنی دوستکان من او قصانه دکن دلین اگر رجاوه بکیدن همون کردستان دکیدن یعنی پیش اوی که بخو من بخوش خوش من دبی او حقیقتی بزنی و گلیش او دزانیتن یعنی کوتنی رجاوه کوتنی همون کرده و همون او دست کوتانه لدست دستی رجاوه یعنی تنها بریتینیه ل یعنی ل تارانوسی گله بلکه تارانوسی تواوی ناوچکه پیو بنده چون او مدلی که لیوه هیه مدلی که به تواوی نوه یعنی او مدل مسیلی نیه لهمو ناوچکه و تاکه تارسلی شد و همو او مدل حکمرانیانه که خوی دبینیت و لدولتی نتو و دولتی تایفی لناوچکه یعنی ببی او مدل به هیچ خوین را نوستیتن و اشتی برقرار نبه و تیرور سرده که بیتن یعنی اوی که دبین ری که تیرور همیشه لروشالاتی ناوراز لبرو دای همو جار با جاریش قناق با قناق گورتیو تون ترده بیتن و در هاوشتی او مدلان حکمرانیانه که لناوچکه هیه یعنی کواتا یعنی رجاوی کردستان تنها چارانوساز نیه بو گلی کرد بلکو چارانوساز بو همو تواوی ناوچکش باشه که اگنی از مادم من بیاما سر پرسیاری اوی که ترکیه چی لرژاوی کردستان دوی یا راستر بلی دونش که اگنی چی ران برزانی سروشی هرمی کردستان قصه کرد دلی ترکیه کشی لگا کردانیه ولی کشی لگا پارتی کردان کردستان پک کده های لروجای کردستان به تعبیر دلیل حالات یک ده زور اما زور قصه اگر ترکیه خوی بخوی واناله یعنی اما جی سر سرمانه کنگ نچی واناله برام ترکیه خوی واناله ترکیه دلیل من دجی دوست که دونی هر ستاتو یکم هر پیگه یکم با کرد لباکور سوریا دروز به یعنی جاواز لپکا به هر حال مثلا ریفراندو رو بگنم مونه این راوتو که به شهر ترکیه لگل کیه شر ترکیه لگل او لگل کردی به ناموسه یعنی کردی به ناموس خوان مدلی که مدلی چی مدرن مدلی که یعنی پیکوژیان مدلی که اشتی و تنعی و استقرار ده یعنی بونا تکا یه و به تواوی دجی او آمازکان و خوبی لانکان دولتی ترکیه یعنی گورتین بربز لبردم تیرورو لبردم دولتی قومی و دولتی تیروری ترکیه او کردی به ناموسه یا او هزا سیاسی که نویناراتی کردی به ناموز دکاتن لبرای و یعنی کرد وکو یکی اگده میده دولتی توشیه یعنی جهنه کاتوا به خطری دزانی به مترسی دزانی لسر آینده خوی یعنی دزانیتن یعنی و آماجشی به دست کوتوه یعنی دولتی توشیه هستی با آماجانه کردوه مثلا ل پنجی حزیرانی 2015 کاتی که هدف توانی یعنی او اغلبیه اکپا تک بچن یعنی اغلبیه فاشیت
تێک بشێنێتن و هەروەها بۆ ئاخریکە لە ئەستەمبولیش ینی توانی ینی دیسان فاشیزم و نەژادپەرستی دەوڵەتی تووشە تێک بشێنێتن. هەستی بۆ ئاماژە کردووە بۆیە بە خەتەر لەسەر خۆی دەزانێت. ینی گەورەترین خەتەر لەسەر تورکیا لەسەر خۆی ینی فاشیزم ئەردۆغان کە نوێنەرایەتی دەکاتن بریتیە لە کوردی بەناموس بۆیە کورد وەکو ئاماز دەبینێتن. باشە کابلێردا قسەکانی کاگنەکی بامبارزانی چ مەبەستی چتیە یان چ قەزێکی دیایە کە دەڵێ نا ئەردۆغ تورکیا لەگەڵ پەکەکاکیشی لەگەڵ کوردانیەتی بەڕاستی ینی ئێمە دەبێت لێرە جێ بکەینەوە. ینی پارتی جێگری سەرۆکی پارتی بەشێکە لە منظومەی ئیستیخباری جاسووسی تیرۆری دەوڵەتی تورکیا یعنی زیان ناکرێتەوە یعنی بەشێکە لە دەستگای شەڕی تایبەت یعنی کەسێکە ئەرکدار کراوە بۆ ئەوەیکەوە شەڕی تایبەت بەڕێوەباتن و وەکو ئەرکێکە پسپێردراوە یعنی لێرە مەترسەکە هەر ئەوە نییە مەترسەکە بریتە لەوە ئەو ئەرکێکی پێی ڕاستپێردراوە دەیەوێتن یعنی بچمی دەوڵەتی فاشیستی دەوڵەتی تورکیا و تیرۆی دەوڵەتی تورکیا جوان بکاتن بەتایبەتی لە ئەو کەسانەی کە سەردانی هەرێمی کوردستان دەکەن چ ئەوانەی کۆنگرسمانەکان بێ یا ئەوانەی ڕایەدارانی دیکەی ئەوروپا یا ئەوە بێ لەوێ دەیەوێ بچمی دەوڵەتی تورکیا ینی ئەو بچمە قێزەوەنە سپی بکاتەوە و بڵێتم کە دەوڵەتی تورکیا تەنها دژی کورد نییە دژی کورد نییە بەڵکو دژی باشە کاوابێ کارنیاز لەگەڵ لێرا شتێک بپرسم کاوابێ لەم حاڵەتەیە کە ئێوە باستان کرد بەڕێز بەناڵ قەرێوان لێ هەل فرسەت بۆ کورد دەرکەوتووە و ڕەوشێکی چارە نوستازە کاوابێ لەم کاتەدا کورد پێویست چی پێویستی بە حەسەن خەیریەکی دیکە هەیە ئەوانە حەسەن خەیرینە ینی پێش مردنیان ڕەنگە نەفرەت لە خۆیان بکەن ئەوانە ینی کوردینە بە ئاساس لە ئاساسدا ئەوانە کوردی بەناموزینە کوردی بێناموسن ئەوانە هیچ کرامەتێک و هیچ نرخێک و بەهایەکیان بۆ خۆیان نەهێشتێتەوە بریتینە لە کەرستەیەک لە دەستگایەکی گەورە بەکاردەهێنرێن بۆ دژایەتیکردنی هەموو ینی ئەچارەنووسی گەلی کورد کە چارەنووسی گەلی کورد ئێستاکە لەبەردەم هێزێکی گەورەی دەوڵەتی فاشی تورکیدایە لەبەردەم تیرۆردایە کە چی ئەوانە هاوکارن یعنی هەمیشە هەمووتە پارتی و داعش و هەموو گروپە تروریستانە بەشێکن لە دەستگای جاسووسی یعنی دوانەی ئەکەپەنە یعنی ئەوانە لە ڕێگای چۆن بۆ گۆ حرام پارتی داعش ئەوانە هەموو ئەدەواتی دەستی کاگنیاز لەبارەی بایکۆتەوە دەمێت ڕای ئێوە بزانم ئەم هەڵمەتی بایکۆتی کە لە باشووری کوردستان دەستی پێکردووە دەتوانێت چیکاری گەری کێبێ یا ڕاستە بڵێن دەتوانێت چۆن وەکو شۆڕشێک تەماشا بکرێ بڵێ ئەوە ینی ئەو بایکۆتە کە ینی شۆڕشێکی بیرۆزە گەلی ئێمە ینی توانی جێبەجێ بکات و ئێستا کەش بەردەوامی هەیە ئەو شۆڕشە ینی بەڕاستی کاردانەوەیەکی سروشتیە بۆ ئەو شەڕە تایبەتی کە لە خلالی 28 ساڵ دژی گەریمە لە باشوور و هەروەها تەواوی پاچەکانی دیکەش بەڕێکرایە یعنی بایکۆت وەکو کاردانەوەیەکە لە هۆشیاری گەلەوە دێتن و کاریگەری خۆی دادەنێ یعنی هەم لە ڕووی مۆرالیەوە یعنی خەڵک یعنی تورک زۆر ئیشی کرد لەسەرەوەی لە هەم لە میدیا لە هەم لە ینی لە ڕێگای ئەو دەسەڵاتە مرتەزەقی کە لە باشووری کوردستان هەیە بۆ دڵاوکردنی ڕووی قێزەوانی تورکیا ینی سیستەمی بەڕێوەبەری تورکیا وەکو گەل بەڵکو ئەم باز لە سیستەم ڕێوەبردنی دەوڵەتی تورکیا دەکەن حکومەتە یەک لە دواییەکان زۆر کارکرا لە بۆەوەی کە زمانی تورکی و کەلچەری تورکی موەجە جوان بکرێ یعنی بەسبەتی ینی تەبیعی و سروشتی بۆەوەی ڕەتی کراتەوە هەمووی فیلسفەر کرد ینی بەڕاستی ینی ئەو هەموو ساڵانەی کەوا دەوڵەتی تێک بۆەوەی کە وا بکاتم کە باشووری کوردستان لە ڕووی جباچی و بکاتە پارچەک لە جباچی تۆچی فەشەلی هینە
يعني پاش اوج در انجامی او بفودانه گوره و مزنی رجاوی کردستان بو گلی ما با هوشیاری و توانی برسر بیا و بداتو و او پیلانه دریش خیانه که و یعنی ایشی زور بو کرد بو پاره چی اگده زوری گستر بکرد بو هموی والا داشتو که و برای من لروی سیاسی و لروی زباچی و یعنی گرینجش یک جاز زوری هست. است که اوی ترچی بیتن یعنی وکو شتیش قیزوان تا مشاهده کرده و رد دکده تو و برسل بیده دره تو یعنی برسل دانوی یا خود بایکوت کردنی کالای ترچی خوی لخوی ده تنها لبر اوی نیه که جهره يعني راسته جهري تيدك او و چي اكسپاير و چي خرافه دينيريتن و لروي تندرستي و لروي سايكولوزيتي خواردن يعني كاريگري خوي دانايا و رتي دكاتوا بلام لان لروي سياسي و يعني هو شريك لاس شي زور برزدايا و بايكوتا و توانيه سياساتي دولتي تركيا سياساتي داجيكاري تركيا راتكاتوا كبلايمن اوي دوم جرينترا باشا كاغنيا زاغشتيك ني كابي برسم يعني شلون توانريد كاغنيا شلون توانريد ام هالمتي دسبيك هالمتي سبتا سيريا برخصتن بكري يعني شتيكي دمكي نبي ببيتا استراتيجي بو كردان استا لوكاتيا و بداعتهم بس ما يشتيكي دم درجبي يعني بو خوي دي بيتا دم درج بو ويل برو تشو كده دوت تو شي ببردوامي غير شو فلا مرضى يعني هميشه يعني بتاشي قال برامبر او هي فلا مرضى يعني زياده دبيتن برو يعني بيم ويا قال بو خوي يعني خوي خوري يخصيا يعني ببيع وي يعني كز يعني هذه سياسي الرول كده من رجع هذا هذه سياسي زور دجي أو بايكوتنا بلام لقلاوس أو ويستو خواصي جلا وبرأي ده سوى وبرأي من لبرأي دولتي تشي ببردوامي فلامار وتيرور دجي قديمة دكاتن زور باش كاغنياس كاغنياس أجر بكرة بكورتي في ما أقوله دكرت شيء بكرة لمزيات بكهيا لبرأي قباري ما ترسيك جوريا وتكوشان دبي چنین به هستر به لبرامر او با کردی اگه پیام بله ممنون نبی بله وکوی استاکش خبال مرقیران باسی لوکر که یعنی پیویست لسه همو آستکات یعنی تیکوشان بگور بکرین و هولی یکیتی نتوی بدریه او یکیتی نتوی شرنیه یعنی او هزار آستانگن بطیبتی پارتی که وقوع مرتزقی ترکیه دنبی تعداد بیتن تو دکرتن یعنی دعایی بکری اگر نه یعنی معتل نبی لسر و ولی سعی دیپلماسی کم برای من یعنی دیپلماسی یعنی اساسی هر لپیشی شرایش یعنی دکرتن او پربو بدرتن و سرباری اوش لروسیاسی هم لروی ناوخوا هم لدروا لجید اوروپا لامریکا لهموش وینکانی دیکا یعنی او علاقات سیاسی دبلوماسیانا وقباسم کرد براو پیش بسیتن و شرش یعنی بولمود و یعنی بیل لوا بکریت و شر شری پیش چند سال نیه پیش ده سال نیه شر است شر تکنولوژی ها پیش دکاتن یعنی شربانان و گریلای اما يعني تكنولوجيا يعني مواقبي او بيشكوتنا لوك والرقب الجيل لا لو زور سباس كاغنياس دولتي تركيا لروي تكنولوجيا زور سباس برزنياس حميد شو بكاري سياسي لكندا ولا قمنا سباس وبجار بني جنابتان